لو تشويه دا لهردو قزاي كلارو كفريش او شوي شاركاني دي كيري مي كردستان يا زكاني بيجمرغو ناقو رويان لا سنوقكاني دنگدان كردو نيونري خويان بو برلماني كردستان هالبجارت هاوشیوی شارکانی دیکی هرمی کردستان هزکانی پیشمرگو نوخو لهردو قضای کلارو کفری رویان لسندوقکانی دنگدان کردو. نوینری خویان با پارلمانی کردستان هاو بجارد. لهردو قضاکش سرباری گرفتی کمی بنککانی دنگدان جماره کی زول بجداریان لهاو بجارد نکان کردو لکوی 4,732 دنگدر 4,140 کس دنگان داوو ریجه بجداری کردن لصدا نودی تیپراندوا. لە قەزای کفری تەقریبا لە دەنگدانی تایبەتە هەزار و شتێکەیە ئەوایە دوو بنکەیاندا بمەزران ئێستا و قەڵەباڵغی دروست نابوو هیوادارم پرۆسەکە بە گرەیمان لە کۆمیسیۆنە زیاتر پرۆسەکە بە جوانی بڕاتەڕێەوە تا ئێستا زۆر بە جوانی ڕاتەڕێەوە هیچ فشارێکی تیانی و هیوادارم سەرکەوتوو بێ بە سەرکەوتنی جێبەجێ بکرێت بسەبارەت بە کردنەوەی بنکەکانی بنکەکان زۆر کەم ئەوایە لە کشاری کفریا دوو بنکە دابن لایە بۆ مەسەلەی فشاروانش هیچ فشارێک نییە وەکو ئەوەی کە لە سەرۆ یاخود لەلایەن کەسانی دیاریکراوە کەوا فشار بخەنە سەر کارمەندانی هێزەکانی ئاسایش ناخۆ دەنگ بە کەسێکی دیاریکراو بدەن وە هیوادارم پرۆسەکە بە چاکی و بەفاکی بچێت دەڕێەوە ئەوایە ئێمڕۆ دەختێکی زۆر لەسەر بنکەی دەنگدان هەیە تەنیا یەک دەنگ یەک بنکەیە ئەوایە دوو وایە سێ وایە بۆی خەڵکەکە بە زیاتر بە اسراحات اینی بدایت دەنگی بدایە قایمقامی قەزای کفریش ئاماژەی بۆوە کرد پرۆسەکە بێ هیچ کێشەیەک بەڕێوە چوو دەنگدەران بەسەربەستی دەنگی خۆیاندا بەو لایەنەی کە هەڵیەبژێرن وتیشی لە کاتی ڕوودانی هەر کێشە و گرفتێک ئامادەکاری تەواویان کردووە بۆ چارەسەرکردنی لە کاتژمێر 8 برادەرانی کۆمیسیۆن دەرگای مەڵبەندەکانی هەڵبژاردنیان کردەوە ئەوە ڕێژەیەکی زۆر لە کارمەندانی پۆلیس و ئاسایش و فریاکەوتنوانە بەشداریان کرد تا ئێستا سوپاس بۆ خوا ڕەوشەکە باشە بەهێمنی ئەچێتە ڕێوە و هەموو ئامادەکاریەکیش کراوە گەر خوانەخواسە شتێکی نەخوازراو ڕووبدا هێزەکانمان ئامادەیە لایەنە پەیوەندیدارەکان توانن ئیژاعەتی پێویست وەربگرن سەرباری کەمی بنکەکانی دەنگدان لە سنووری قەزای کەلار و کفری هێزەکانی ئاسایش و پۆلیس و پێشمەرگاوە خۆیان باسیان لێوە کرد بە ئازادانە و بێ هیچ سانسۆرێک دەنگیاندا لە کۆی 4,732 دەنگدەر 4,140 کەس دەنگیانداوە و ڕێژەی بەشداریکردن لە سەدا نەوەدی تێپەڕاندووە هەر لەو چوارچێوەیەدا نەریمان مەجید ئەندامی دەستگای هەڵبژاردنی یەکێتی نیشتیمانی کوردستان بە کەناڵی ئاسمانی کەرکووکی ڕاگەیاند لە هەرچێ پارێزگاکەی هەریەم